بسم اللە الرحمن الرحیم، بە نێوی خوای گەورە میهرەبان. بەخێراتن دەڵێم بە ئێوەی بەڕێز و خۆشەویست، زۆر بەخێرن. ئێمە خەڵکی پیرانشارین، مەرزنشینمان پێش هەیە، کاتی کرێکۆڵیمان هەبوو لەو کاناڵی ئەو بەری کارمان دەکرد. ئێستاش دەستخۆشی دەڵێن بە جمهوری ئیسلامی و بە حکوومەتی هەرێمی کوردستان کە ئەو کاران بۆ ئێمە ڕەخساندوە و ئێمە دێین لێرەکانە بژیوی ژیانی خۆمان بەڕێوە دەبەین و نەفەری 10 کیلۆ، 5 کیلۆ، 7 کیلۆ هەتا 15 کیلۆی جار جار دەڕۆین. مەسەلەن جەماعەتی لێرە کاسپێکی دەکا و الحەمدللە ئەوەش وەزعیەتی خەڵکیەکە، زۆر خەڵک هەیە ئیجارە نشینە، زۆر خەڵک هەیە فەقیرە، بژیوی ژیانیان لەسەر ئێرەکانەیە. لە خوای گەورە بەزیاد بێ، ئێمە زۆر زۆر پێی شوکرین، لە خوای گەورە بەزیاد بن. ئەگەر ئەوەمان لێمان نەبڕن ئێمە زۆر پێی شوکرین. ئێمە سپاسی خوای گەورە دەکەین کە ئەو کارە بۆ ئێمە ڕەخسەوە. ئێستا مەگە ئەو کارە نەبا دەبووە یەک چۆ با کارێ سوان، یەک چۆ با کارگەر، یەک چۆ با کرێکۆڵە لە کرێکۆڵە دەکوژرا، یەک چۆ با قاچاغیە. بەڵام ئێستا بەهۆی کە ئێرەکانە هەیە جەماعەت دێتە ئێرەکانە بژی و ژیانی خۆی پەیدا دەکات، جا کەم یان زۆر. دەبێت سپاسی خوای گەورە بکەین، لە خوای گەورە بەزیاد بکە کەم و زۆر، شوکر بۆ خوای گەورە. بەڵام لێرەکانە ڕا ئەمە پوشاکی دەبین، مەسەلە چای دەبین، نیسکافە دەبین، زۆر شتی وای لێ ڕادەبین. والله برنجمان دەبەریش برنج لێرەکان ڕا قاچاغە، ئاسایش ناڵێ برنجی ببین. والله ئێمە بە پاسانپۆرت دێین، هەموو پاسپۆرتی خۆی پێ و هەم ئەو مەرزنشینەوەی کە مەرزنشینی هەبێت و کرێ کاتی کۆڵبەری هەبێ و مەرزنشینی هەبێ ئەوە مەرزنشینی پارەی نادا. بەڵام ئەوەی کە مەرزنشینی نەبێ دەبێ ئەوەڵ کەڕتەکەی 470 هەزاری تێدەکا، دوای 670 هەزاری تێدەکا، ئەوجا دەڕوا بۆ سەرێ. لە پیرانشاری هاتوومە، وەڵا ڕۆژ ڕۆژ دێم کۆڵە دەبەینەوە و تەنها لەوێ مزێوری مزگەوتێمە. وەڵا ئێمە زۆرم پێ خۆشە، مەمنونیانی نەو مەرزان کردوێتەوە دێڵم نانێکی بەرینەوە. دە جاران ناندێش 5 کیلۆ بەلحەن فەرماندار ئیجازەی داون ماڵی ئاوەدان بێ پێشێن لێ ناگرن. ئارە والله ئارە والله ڕۆژانە والله زۆر دێ 400 500 600 نەفەرەوە. شتێک لەگەڵ خۆتانە بن چ دێنن؟ والله هەر ئەوە ئەو پارچەی دەبین و دێنین و وەسایلی برقی و هەر سوودەی هەرچی بێ هەرچی زازا چیا بێ. ئێمە لە پیرانشار ڕاتوین، بەس کاری کۆربەری دەکەین. خەڵکێکی زۆر لێرە مەشغوڵە بۆ کارەی، ڕۆژی وا 10 کیلۆ، ڕۆژی وا 15 کیلۆی دەبن. بەرحاڵ بەشی بژێوی زندگی خۆیان پەیدا دەکەن. وڵی زۆرتری چای دەبین، بەرحاڵ وەسایدیش جاجار ئیجازەمان پێ دەدەن و دەیبین. ئەو شتێک کە ئێران بڵە جایزە بهێنن ئەوی دێنین، ئەو شتێک کە بڵە جایزنێ نەهێنین. وەڵی سووتێکی نێو سوتەکەی چیە خۆ 500 400 زاتمەن دەکەی، 400 زاتمەنیش بەشی مشکێکی ناکا، هەردەچی و دێەوە و ئەسلەن ئەرزیشی چی نییە، چ ئەرزیشێکی نییە. وەڵا لێر پوشاک دەبن، سابوون دەبن، شامپۆ دەبن، هەروە بێتەوە ئەزم بە ئەزورت چ دەبن، چای دەبن. چاکە باشە، بەڵام ئەویش ئەشیان خراپی دەلعانکەنیش پوڵیویش نایدە. ئەرێ وڵای چاکە سەرف دەبێ، بەڵام ئیدی بۆ کۆڵبەرەکەی ئیسفادەی زۆر نییە، فقط بۆ تاجرەکان، تاجرەکانیش هەموو مەنفعەتەکە بۆ تاجرەکانە.